ئەگەر ژنێ چاک بوویتایە تەلاق نەدرای. باشە خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەلاق دراون، خێزانی سەحابەکان تەلاق دراون، کەسی خراپ بوون؟ ئاگاداری دەمی خۆت بە. ئەو لێی قەوماوە، کچەکەتە، خوشکەکەتە، لێی قەوماوە هاتۆتە ماڵەکەت، لە جیاتی ئەوەی دڵی بدەیتەوە قسەی ناخۆش بەرامبەری مەکە، ئەویش دڵی هەیە و مرۆڤە، ئەو حاڵەتێکی باشی نییە با خۆی نەکوژێ، با شتێک لە خۆی نەکا. هەموو ڕۆژێ مەڵێ بۆ خیانەتت کرد، هەموو ڕۆژێ مەڵێ بۆ لە پیاوەکە جیابوویتەوە، جیابووە تەواو، خوا ڕێگای داوە کە نەگونجان ژیانیان دۆزەخ بوو، جیابوونەوە باشترە. ئێمە خوشکمان هەیە، کچمان هەیە، لەوانەیە ڕۆژێک بێ تەلاق بدرێن. قسەی ناخۆش و نەشیاو بەرامبەر بەو ئافرەتە مەکەن. ئافرەتێکە لەگەڵ پیاوەکەیدا جیابۆتەوە، ئیتر خۆی جیابۆتەوە یا پیاوەکەی تەلاقی داوە، دڵی بریندار مەکەن. بڵێ ئەگەر تۆ کچێکی و ژنێکی چاک بوویتای تەلاق نەدرای، مەرج نییە براکەم، مەرج نییە بەڕێزم ئەوەی کە تەلاق درابێ کەسێکی خراپ بێ. لەوانەیە گیرۆدەی دەستی پیاوێکی خراپ بێت، بۆیە برینداری مەکە. ئەگەر ژنێ چاک بوویتایە تەلاق نەدرای. باشە خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەلاق دراون، خێزانی سەحابەکان تەلاق دراون، کەسی خراپ بوون؟ ئاگاداری دەمی خۆت بە. ئەو لێی قەوماوە، کچەکەتە، خوشکەکەتە، لێی قەوماوە هاتۆتە ماڵەکەت، لە جیاتی ئەوەی دڵی بدەیتەوە قسەی ناخۆش بەرامبەری مەکە، ئەویش دڵی هەیە و مرۆڤە، ئەو حاڵەتێکی باشی نییە با خۆی نەکوژێ، با شتێک لە خۆی نەکا. هەموو ڕۆژێ مەڵێ بۆ خیانەتت کرد، هەموو ڕۆژێ مەڵێ بۆ لە پیاوەکە جیابوویتەوە، جیابووە تەواو، خوا ڕێگای داوە کە نەگونجان ژیانیان دۆزەخ بوو، جیابوونەوە باشترە. بۆیە ئەوە قەدەری خوای پەروەردگارە، بە قسەی ناخۆش و ناڕەحەت تەعزیبی مەدە. پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم گەورەترین و خۆشەویستترین کردەوە بەلای خوای گەورەوە ئەوەیە کە دڵی موسڵمانێ خۆشکەی، خۆشی بخەیتە ناو دڵیەوە. کچەکەم، خوشکەکەم، ئەمە قەدەری خوایە، خێری تایە ان شاء اللە. هەر تۆ تەڵاق نەدراوی، تۆ یەکەم کەس و ملیۆنەم کەسیش نیت. خێزانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم، سەحابەکان، پیاوچاکان ژنیان تەڵاق داوە. بۆیە ئاوا دڵی بدەرەوە، نەک قسەی ناخۆش و ڕەق بەرامبەری بکەی، برینداری بکەی. کەواتە ئاگاداری خۆت بە، مەرج نییە ئەو ئافرەتەی لە پیاوەکەی جیابۆتەوە یا ئەو پیاوەی لە خێزانەکەی جیابۆتە خراپ بێ، هەیە خراپە هەیە چاک.